هۆکارەکانی ئەمە چیە کە وای لە زۆرێک لە خەڵک کردووە حەز بەوە بکات کە بەناوبانگ بێت، یاخود بە شێوازێکی تر باسی کەم چاولێکەری سەرکۆ، ئەمە زۆر زۆر بوونی هەیە. بۆ نمونە کەسێک ئەبینی لە social media یە بە شێوازێک مامەڵاکە ڤیدیۆیەک بڵاو ئەکاتەوە کە ڕەنگە ئەسڵەن نەشیاویش بێ، بەڵام بەهۆی ئەو ڤیدیۆیەوە ئەو کەسە زۆر بەناوبانگ بووە، زۆر ناسراوە، هەموو کەسێک ئەیناسێت. ئەم کەسەی تریش بڵێ با منیش ڤیدیۆیەکی لەو شێوازە بڵاو کەمەوە، پەیامێکی لەم شێوازە بڵاو بکەمەوە بۆی منیش وەکو فڵان کەس بەناوبانگم بم، وەکو فڵان کەس بناسرێم. چی ئینجا کێشەی لێ وەنیە؟ کەوتۆتەوە؟ ئەمانە ڕەنگە کێشە و گرفتی زۆر زۆری هەبێ. ئینجا بۆ ئەوەی کە بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین، ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری بەڕێز مامۆستا هەڵکەوت عەبدوڵڵامان کردووە کە بەڕێزیان هەم نووسەر و ڕووناکبیرن. بە خۆشحاڵی وەڵامی سەرجەم مامۆستا گیان پرسیارەکان لە فەرموو. بەڕێزیان وەرئەگرین. بەیانی باش مامۆستا بەخێر بێی سەرچاو زۆر زۆر بەخێر بێی فەرموو. بەخێر بێی مامۆستا بەخێر بێی بەخێر بێی سەرچاو. مامۆستا گیان باسێکی ئەومان بۆ بکە با بزانین بەناوبانگ بوون چییە؟ بۆ نمونە هەموو کەسێک کە ڤیدیۆیەک چوزانم پەیامێک بڵاو کاتەوە مەرجە بۆ ئەوەی بێ کە ئەم کەسە بەناوبانگ بێ؟ ئێمە گەر قسە لەسەر بەناوبانگ بوون بکەین حەقە ئاوڕێ لە جاران بدەینەوە. یانی لە پێش ئەوەی ئەم سەردەمی تەکنەلۆجیای زانیاری دابێت، بەناوبانگ بوون بەرهەمی ماندووبوون و شەونخونی و ئازارێکی زۆر دوور و درێژ بووە. لە ئێستاوە نەماوە. واتە یانی لە کاتێکا بۆ نموونە کەسێک لە بواری ڕۆماننووسییا بەناوبانگ بووبێ، لەوانەیە چەندین ڕۆمانی جوانی نووسیبێ. ڕاستە. شاعیر بووبێ، چەندین دەقی شیعری جوانی هەبووبێ. زانا بووبێ. چەندین داهێنانی زانای زانستی کردووە، لە بواری کۆمەڵایەتی و سیاسییا چەندین توێژینەوە و لێکۆڵینەوەی هەبووە، واتە جاران بەدەستهێنانی ناوبانگ کارێکی ئەوەندە ئاسان نەبووە و بەرهەمەکەشی بۆ کۆمەڵگە کە گەڕاوەتەوە بەرهەمێکی زۆر زیاتر بووە، واتە ئەو بەناوبانگ بوونە بەرهەمی زیاتری لە بواری ئەو کەسەدا تێدا بووە، بەڵام ئیمڕۆ. هەر کەسێک مۆبایلێکی زیرەکی هەبێ ئەتوانێ بیکاتە ئامڕازێک بۆ بەدەستهێنانی بەناوبانگ بوون و ئەم جۆرە بەناوبانگ بوونەش بەناوبانگ بوونێکی خێرایە، بەناوبانگ بوونێکی ناوەڕۆک پووچە تا ڕادەیەک و بەناوبانگ بوونێکە هۆکاری کەسێتی کەسەکە زۆر لە پشتیەوە هەیە کە حەقە ئاوڕی لێ بدرێتەوە و ئەتوانین بڵێین جۆرێکە لە نەخۆشی یانی ئێمە پێی دەڵێین کەڵکەڵەی بەناوبانگ بوون. بۆچی وەکو نەخۆشی تەماشایەکەن مامۆستا؟ بەڵێ؟ بۆچی وەکو نەخۆشی تەماشایەکەن ئێوە؟ بۆ چونکە تۆ کاڵێی نەخۆشی، نەخۆشی ئەنواعی هەیە. ئەمە جۆرێکە لە نەخۆشی دەروونی، مەسەلەن شێرپەنجە نییە بۆ نموونە نەخۆشییەکی دیاریکراوی جەستەیی نییە. کاتێ مرۆڤ لە کۆمەڵگەی ئێمەدا هەست بە تەنیایی دەکا، کاتێ مرۆڤ لە کۆمەڵگەی ئێمەیا هەست بەوە دەکا کە بچووکترە لەوی دیکە، هەست بە کەمی دەکا و کاتی دەستبەتاڵی زۆر زۆرە، ناتوانێ کاتەکانی خۆی پڕ بکاتەوە بە شتە سوودمەندەکان و کاتێ ئەکەوێتە ژێر هەژموونی ئەم ڕاگەیاندنە هوروژمهێنەرەی کە وای لێ دەکا ئەی بۆ ئەویش نەچێتە ناو بازنەی ئەم هەرایەی کە لە تۆڕە کۆمەڵایەتییەکان هەیە، بیر لەوە دەکاتەوە ئەی بۆ من ڕێگەی ئەوانی دیکە نەگرمە بەر و ئەم ڕێگە گرتنە بەرە جاری وا هەیە بۆ پڕکردنەوەی ئەو خەوشیانەیە کە من باسم کرد، یانی مرۆڤ. هەست دەکات چیتر تەنیا نییە، لە کاتێکا تەنیایەکەی زیاتر دەبێ، دوایی ئەتوانین باسی کەین، ئەو وا دەکا ئەگەر بێت و بابەتێ بڵاو بکاتەوە، یانی چ وێنە بێ، چ ڤیدیۆیەک بێ، چ بابەتێ بێ کە دەینووسێ، بتوانێ ئەم هەموو خەڵکە بە چواردەوری خۆیا کۆ بکاتەوە، کۆمێنتی بۆ بنووسن، لایکی بۆ بکەن، ئیتر وا هەست دەکا ئەو بە تەنیا نییە. وا هەست دەکا ئەو شتێکی زۆر گرنگی پێشکەش بە کۆمەڵگە کردووە، وا هەست دەکا ئەو مرۆڤێکی جیاوازە لە مرۆڤەکانی دیکە. ئەم تێڕوانین و خولیا هەڵخەڵەتێنەرە جاری وا هەیە ئەگەر ئینسان لە واقعدا لەگەڵ تۆڕە کۆمەڵایەتیەکان خۆشی بچێتە ناو خەڵک بۆی دەرەکەوێ کە ئەمە جۆرێ لە خەیاڵپڵاویە. من بۆ خۆم بۆ نموونە نموونەی خۆم لەناو با بڵێین فەیسبووکا 5000 هاوڕێم هەیە. زۆر کەس کە داوای کردووە مەسەلەن من قبوڵم کردووە ببێتە هاوڕێم، بەڵام بەشێک لەوانە کە ئەیانبینم لەسەر شەقام تەنانەت سەلامێکیش ناکەن، تەنانەت پیشانی ئەوە نادەن کەوا لەگەڵ تۆ هاوڕێن دەوە، واتە تۆ هاوڕێیەتیەکی وەهمیت بۆ دروست دەبێ، 5000 هاوڕێ، لەوانەیە لەو 5000 هاوڕێیە سەتی هاوڕێی نزیکت بێ کە بە ڕاستی دوای بابەت و هینەکانێ ئەوە. ئینجا لە سەردەمی ئێستاشا شتێکی دیکە هەیە ئەویش بریتییە لە پارە پەیداکردن. یانی ئەو بەناوبانگ بوونە لەناو تۆڕە کۆمەڵایەتیەکان خەڵکانێکی زۆر لە ئەنجامی ئەو بینەرانەی هەیەتی ئەو follower انەی کە هەیەتی وا دەکا شەریکاتی جۆر بە جۆر بەکاری بێنن بۆ ڕیکلام کردن و ئەمەش سەرچاوەیەکی داراییە پێی دەوترێ سەرچاوەیەکی دارایی بە ئاسان پەیداکردن. یانی زۆر ماندوو نابی یەکێ بۆی بڕوا فەرمانبەرێ بێ مانگێک ئیش ئەکا ئینجا ئەتوانێ 700 800 هەزار یا ملیۆنێ پەیا بکا بەڵام ئەو ئەتوانێ لە ڕێگەی پۆستێکی دیاری کراو لە ڕێگەی هەندێک کۆمپانیاوە بتوانێ پارەیەک بە خێرایی پەیدا بکا واتە دەوڵەمەند بوونی خێرا هۆکارێکی دیکەیە بۆ دروست کردنی ئەو ناوبانگەی کە مرۆڤ هەوڵی بۆ ئەدا. مامۆستا خۆی زۆر جار ئێمە ئەبێ کۆمەڵێ دەستەواژە جیا بکەینەوە یانی بەناوبانگ بوون و خۆ دەرخستن ئەمایان دوو شتی جیاوازن بەناوبانگ بوون هەیە زۆر جوان و ئەرێنیە من لە چەو قسەی جەنابت و ئەم تەوەرەش کە دانرابوو ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ چەند دەیەیەک دوای پێشوو خۆمان یانی من یەک نمونەی خۆم پێ ئەڵێم یانی کەسێک ئەو کاتە ئەڵێن شتەکان کەمتر بوو، شتەکان بەرکەوتنمان لەگەڵ ژیری دەستکرد و تەکنەلۆژیا ئەمەنە نەبوو. ئەگەر هەبوایە تەلەفیزۆنێک بوو، با هەر بە زمانی خەڵک قسەکەین، لە ماڵەوە چەند کەناڵێکی تیا بوو. من بیرم یەت لەبەردەم سەرا بووین، باوکم وتی، ئا ئەوە مامۆستا شەماڵە. مامۆستا شەماڵ ڕۆحی شاد بێ، کابرایەکی موسڵمان و متەدەین بوو. بەس کە هاتە سەر شاشە ئەو بەناوبانگ بوو. ئەتوانین ئەو بڵێین ئەو بەناوبانگ بوو. چونکە کە بۆ نموونە وتارێکی هەیە. بابەتێکی وروژان، قسەی لەسەر لایەنێکی کۆمەڵگا ئەکرد، قسەی لەسەر لایەنێکی خانمان ئەکرد، قسەیەکی لەسەر لایەنێکی کەلتور و ئەدەب و ئەوانە ئەکرد، یەعنی من و خوشکەکەم دابنیشتینایە باوکم نەئەترسا، ئەیزانی کە ئامۆژگاریمان ئەکا. ئەو کەسە بەناوبانگ بوو، ئەتوانین بڵێین کەسێک بوو کە سوودی بەخشیوە بە کۆمەڵگا. بەڵام بەداخەوە ئێستا ئێمە بەرکەوتنەکانمان لەگەڵ کچە مۆدێلێکایە، لەگەڵ کەسێکا یەت لە تیکتۆکا لەبەرەوەی جنێو زۆرەیە، ئێمە بەردەوام سەیری ڤیدیۆکانی ئەکەین لەبەرئەوەی کە خۆی ئەنوێنێ خۆی دەرەخا با بە زمانێکی خەڵک واقع قسەکەین ئەمە پێڵێین کەسێکە بەناوبانگە وای لێ هاتووە دایک هەیە ئەڵێ کچەکەم هەرزەکارە لەبەروی کۆمەڵێک کچە بینێ مۆدێلە کۆمەڵێ دەستکاری دەموچاوی کردووە کۆمەڵێ شتی ئەنجام ماوە مەجبورەم بڕە پارەیەکی بۆ قەرز کا بچێ بیکا بۆ یانی ئەمە کێشەکانی ناو کۆمەڵگای ئێمەیە چۆن ئێمە بتوانین بەناوبانگ بوون نەکەینە تێکدانی کەلتور و ڕەفتاری کۆمەڵگامان. بەناوبانگ بوون نەکەینە ئەوەی کە باوکێک مۆبایلەکەی بە کچەکەیەوە بینی لێی بسەنێت و سەیری کۆمەڵێ بابەت نەکا. یانی وای لێ هاتووە ئێمە ئێستا ئەترسین لە لە ئایپاتێک بێینە دەست مناڵەکەمان، لە مۆبایلێک کەی بینین بە دەست کچەکەمانەوە یان بە دەست کوڕەکەمانەوە. یانی بۆتە کێشەیەکی گەورەی کۆمەڵگا. چۆن توانین بە دوای ئەو کەسانەیا بگەڕێین ئەگەر بەناوبانگن سوودمان پێ ببەخشن. لە ڕاستیا ئێمە ئەبێ لە کاتێکا ئەم گفتوگۆیەش دەکەین بە سێقۆڵی ئەوەمان لە بیر نەچێ لەم سەردەمەیا لەگەڵ بوونی ئەو دیاردەیەی کە ئێمە سڵی لێ دەکەینەوە و دەترسین و هەوڵ دەدەین چارەسەری بۆ بدۆزینەوە ئەوەمان لە بیر بچێ کە خەڵکانێکی زۆر باشمان هەیە لە کۆمەڵگەیا بە مۆدێلە کۆنەکە خەریکی بەناوبانگ بوونن کە لەوانەیە ئامانجیشیان بەناوبانگ بوون نەبێ ئێمە بە چەندین بەرنامە هەیە لە کەناڵە جۆربەجۆرەکان، لە ڕێگەی پۆدکاستەکانەوە، لە ڕێگەی ئەو بابەتانەی کە کەسەکە بڵاوی دەکاتەوە، خولیای نیشتیمانسازییان هەیە، خولیای دروستکردنی هاوڵاتییەکی دروستیان هەیە. یانی ئەم مۆدێلەمان هەیە. ڕاستە ئەگەر کەمینە بن و نەشتوانن زاڵ بن بەسەر شەپۆلە فراوانەکەی ئەوەی جەنابت ئاماژەو بۆ کرد، بەڵام ئەمە دیاردەیەکە پێویستی بە هەڵوەستەکردن هەیە، هەڵوەستەکردن لەلایەن کۆمەڵێ لایەنەوە. یەکەم، لەلایەن خێزانەوە. خێزانەکانی ئێمە دەبێ جۆرێک لە سانسۆری مەعریفی، سانسۆری تەنانەت ئەخلاقیش هەبێ بەرامبەر بە منداڵەکانیان، بزانن ئەو تۆڕە کۆمەڵایەتیە چۆن بەکار دێنن. لەم سەردەمەیا دایک و باوک ناتوانێ منداڵی خۆی دابڕێ بە تەواوەتی لە تۆڕی کۆمەڵایەتی، لەبەرئەوەی منداڵەکانمان برادەریان هەیە، هاوڕێیان هەیە لە قوتابخانە، لە کایەکانی تردا. تۆ ناتوانی ئەو زیندان کەی و نەیەڵی بچێتە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان لەبەرئەوەی ئێمە سڵەکەینەوە نا پێویستمان بەوە هەیە لە خێزانەوە هوشیاری بدەین بە منداڵەکانمان بڵێین یەکەم بەناوبانگ بوون بنەمای دیاریکراوی خۆی هەیە و ئامانجی دیاریکراو لە پشتێوە هەیە ئێمە بەوە هەڵنەخەڵەتێین فۆتۆ مۆدێلێ دێ هەندێ وێنە نیشانەدا کە لە واقعدا وا نیە لەوانەیە ئێمە خەڵکمان هەیە پیشانی دەدا لە ناو سەیارەیەکی G Class ایە ڕەسم دەگرێ کە سەیارەی G Class ەکە هی خۆی نیە یا ئەچێ لە ئوتێلێکی دیاریکراوی دەوڵەمەنا ژیانی خۆی بە جۆرێ نیشانەدا کە لە واقعدا ئەو ئەو دەرفەتەی نیە یانی واتە درۆ بۆتە بنەمایەک بۆ گەیاندنی هەندێ پەیام کە ئەبێتە هۆی هەڵخەڵەتاندنی. با بڵێین نەوەکانمان، ئەمە ئەرکی دایک و باوکە کە ڕۆڵێکی گەورە لەوە ببینن تۆڕە کۆمەڵایەتیەکانیان بۆ ڕوون کەنەوە، ئەگەر شارەزا نین بچنە سەر یوتیوب سەر بەرنامەکانی تر خەڵکی شارەزا قسە دەکا بیهێنن پیشانیان بدەن بڵێ ئەمە ئەوەیە. خاڵی دووهەم بریتیە لە قوتابخانەکان ئەوەی پێی وترێت سیستەمی پەروەردە ئێ لەم سەردەمەیا کە قوتابخانەکانی ئێمە هەوڵ ئەدەن تەکنەلۆجیای زانیاری بەکار بێنن بۆ وانە وتنەوە، بۆ پەیوەندی کردن، بۆ ئیمتیحان، بۆ لە کاتی کۆڕۆنا مەسەلەن پێک گەیشتنی مامۆستا و قوتابی، ئێ ئەرکی سەرشانی قوتابخانەکانیشە ڕوونی کەنەوە بۆ قوتابیەکانیان کە ئەمە کێشەیەکە. خاڵی سێهەم بەڕاستی ئەرکی سەرشانی حکوومەتە. ئێمە بەشێک لە فەوزای یاسایی لەناو کۆمەڵگەی ئێمەدا هەیە. تۆڕە کۆمەڵایەتییەکان بۆی خەڵک بەناوبانگ بێ، بێڕێزی بە ئایینەکان و مەزهەبەکان دەکەن، بێڕێزی بە کەسایەتییەکانمان دەکەن، جا سیاسی بن، کۆمەڵایەتی بن، یا ئانین بن، یا هونەری بن. بێڕێزی بە بە تەشقەڵە بە تاکەکانی کۆمەڵگا دەکەن. ئەمە پێویستی بە یاسایە هەیە، چوارچێوەیە دابنرێ بەم فەوزایە نەڕواتە ڕێوە، کە وابزانن یانی هەموو کەس دەتوانێت چی بیەوێ بیڵێت. زۆر باشە مامۆستا چی هۆکارە بۆ ئەوەی کە ئەم حەزی بەناوبانگ بوونە لە ناخی تاکەکانا دروست بێ پێچەوانەی ئەمەش هەیە هەندێک کەس هەیە لەگەڵ کەسێکی بەناوبانگا هەر ئامادە نیە ئەسڵەن وێنەیەکیش بگرێ ئەڵێ لەبەرەوەی نامەوێ من دەرکەوم نامەوێ بەناوبانگ بم بەهۆی تۆوە نامەوێ کەسانێک بزانن یانی چی وای لە کەسەکانەکە لە کەسەکان کردووە کە کەسێک حەز بەوە بکات کە بەناوبانگ بێ کەسانێکیش حەز بەوە بکەن کە هەر دەرنەکەون لە شوێنەکە. ئێمە زۆر کات قسە لەسەر ئەوەکەین کە کۆمەڵگە کاریگەری هەیە لەسەر ئەم بابەتانە. ڕەنگە من کەسێک لە سۆشیال میدیایە ببینم وەکو تۆ باست لێوە کرد، ڕەنگە ناوەڕۆکێکی پووچ بەڵام ناوبانگێکی زۆری هەبووبێ کە هەر خۆمانین وامان کردبێت ئەم کەسانە بەناوبانگ بکەین. بەڵام چی وا لەم بابەتانە ئەکا کەسێک حەز بە بەناوبانگ بوون بکا کەسێک حەزی لێی نەبێ؟ ئەو کەسەی کە حەز بە بەناوبانگ بوون دەکا وەک وتمان دوو مۆدێلە، مۆدێلێکیان ئەیەوێ لە ڕێگەی نیشتیمانسازی و زانستییەوە شتێ پێشکەش کا، ببێتەوە ئەوەی خزمەتی میللەت بکا بەهۆی ئەوەشەوە ناوی دەرکەوێ. نۆعێکی ترمان هەیە کەسەکان یەک خەمۆکیان هەیە، ئەو کەسەی کە خەمۆکی هەیە هەست بە تەنیایی زیاتر دەکا، پێویستی بەوە هەیە بچێتە ناو فەزایەکەوە لەو فەزایەدا ئەو هەستی خەمۆکیەی لێ بڕەوێننەوە. کەسی ترمان هەیە باوەڕی بە خۆی نییە، یانی خۆی بە بچووکتر لە خەڵکانی دیکە دەنا، لەوانەیە ئەمە هۆکاری پەروەردەیی هەبێ، دایک و باوک لەم سەردەمەدا کە ئەوانیش سەرقاڵن بە جۆرێ لە جۆرەکان بە تۆڕی کۆمەڵایەتییەوە، لەوانەیە ئەوەندە بایەخ و خۆشەویستی و پەیوەندی لەگەڵ منداڵەکانیان دروست نەکەن. کاتێ منداڵ هەست بە فەراغ و بۆشایی و بایەخ پێنەدان ئەکا، ڕوو دەکاتە چی؟ ڕوو دەکاتە ئەوەی کە لە شوێنێکی تر ئەم ئەم بۆشاییە پڕ کەواتە بکاتەوە. مامۆستا تۆڵێ ئەو کەسانەی کە متمانەیان بە خۆیان کەمە ئەو کەسانە زیاتر حەزی بەناوبانگ بوونیان هەیە؟ بەڵێ. لەبەرئەوەی پێویستی پێی هەیە، یانی هەست دەکات تەنیایە، هەست دەکات خۆشەویستی پێ نادرێ، هەست دەکات لە خێزانا وەکو پێویست ئاوڕی لێ هەست دەکات نادرێتەوە. دواکەوتووە لە کۆمەڵگا. یانی بابەتێکی زۆر گرنگ هەیە، یەکێکی تر لەو لەو بابەتانەی کە هەیە زۆر جار خۆمان بەرچاومان کەوتووە، ئەو کەسانەی کە ئەیانەوێ بەناوبانگ بن، هەرچەندە زیان بە خۆیان ئەگەیەنن، زیان بە کەسانی کەش ئەگەیەنن. یانی من زۆر بەداخم زۆر جار ئەیبینی لە تۆڕە کۆمەڵایەتیەکان کەسێک یەت دایکێکی بەساڵاچوو، باوکێکی بەساڵاچوو یاخو منداڵێک کە منداڵێک تۆ داهاتووی هەیە تۆ لە ئێستایا ئەمانە ڤیدیۆیانەی ئەگری یان کەسێکی بەخشراو کە لەسەر شەقامەکانە تۆی هێنی ڤیدیۆی ئەگری یاخود ئەنو ژنێکە بۆ نمونە تووشی زەهایمەر بووە. یانی لە ماڵێکا بەس لەبەرەوەی کۆمەڵێک قسە بکەیت و خەڵک سەرنجی ڕابکێشێ خۆت بەناوبانگ ئەکەی ئەمە تا چەند کاریگەری هەیە لەوەی کە تۆ خۆت چەند وێرانی لە ناوەوە چەند تەنیای خۆت هەستەکەی بە بۆنەی کەسێی کەوە خۆت بەناوبانگ کەی کەسێی کەش برینارەکەی ئەمە تا چەند ئەبێت تەئسیر مامۆستا. ئەو کەسانەی کەڵکەڵەی بەناوبانگ بوونیان هەیە کێشەیەکیان هەیە ئێمە ئالوودە بوونمان هەیە بۆ نموونە مرۆڤ هۆرمۆنێ لەناو مێشکیا ئیش ئەکا دۆپاماینی پێڵێن ئەمە چی دەکا ئەمە چێژ بەخشین بەهێز دەکا بەڵام بەختەوەری دروست ناکا چونکە جیاوازی هەیە لە بەینی چێژ بەخشین و بەختەوەری ئەمە کاتێک کە مرۆڤ هەوڵ دەدا لایک و follower و ئەمانی خۆی زیا بکا ئەمە جۆرێکە لە ئالوودە بوون ئەگەر هاتوو بە 10,000 ئمڕۆ پێی ڕازی بوو سبەینێ بە 10,000 ڕازی نابێ پێویستی بە 11,000 هەیە بۆ ئەوەی تێر بێ دووسبەی بە 20,000 بە 30,000 بەردەوام ئەمە ئەچێتە سەرەوە و بۆ ئەوەی ئەم ئامانجە بەدەست بێنێ پەنا بە هەموو ڕێکارێکی نامرۆڤانە و نایاساییش دەبا. نامرۆڤانە ئەو ئاماژانە بوو کە جەنابت ئاماژەو بۆ کرد. بۆ نموونە من بێم دایکێکم خڵەفاوە بیهێنم لەناو تۆڕی کۆمەڵایەتی بەکاری بێنم بۆ ئەوەی سەرنجی خەڵک بخەمە سەر شتێ بۆ خۆم. لە کاتێکا ئەمە بێڕێزییە بەرامبەر بە کەسێکی دیکە. ئێمە ئەگەر یاسا و چوارچێوەیەکی یاسایی ئوسوڵیمان هەبێ، لەو حاڵەتەدا نە من حەقی ئەوەمە بێ منداڵی خۆم بخەمە ناو تۆڕی کۆمەڵایەتی، نە دایکی خۆم بخەمە تۆڕی کۆمەڵایەتی، نە هاوڕێیەکی خۆشم بکەمە ناو تۆڕی کۆمەڵایەتی. ئەمە یەکێکە لەو کێشانە. ئێمە ئەوانەی کە ئەم خولیایەیان هەیە، ئەگەر تۆزێ وردیش بینەوە بە سەراحەت قسە بکەین، تەنانەت ئەو کەسانە ڕێز بۆ خۆشیان دانانێن. ئێمە زۆر کەسمان هەیە لە تیکتۆکا، لە تۆڕە کۆمەڵایەتییەکان جەستەی خۆی عەرز دەکا، وەکو دوور لە ڕووی یانی بەرنامەکە، وەکو لەشفرۆشێ، وەکو کەسێک جەستەی خۆی بە شێوازێ نیشانەدا بەس بۆ ئەوەی کۆمەڵێ لایک و کۆمەڵێ follower بۆ خۆی پەیدا بکا، لە کاتێکا ئەمە هەم بۆ خۆی زەرەرمەندە و هەم بۆ خێزانەکەی و هەم بۆ ئەخلاقی کۆمەڵایەتی لەناو کۆمەڵگەی ئێمەدا. ئێمە بەداخەوە جاری وا هەیە کەناڵەکانی ڕاگەیاندنیش هەندێکیان ئەم دەورە خراپە ئەبینن. بۆ نموونە کاتێ کەناڵێکی دیاریکراو لەناو کۆمەڵگەی ئێمەدا بڵێین دە کەسایەتی ڕووناکبیریمان هەیە. تەماشا دەکەین لەو دە کەسایەتییە یەک تاکە کەس هەڵەبژێرین کە لەناو ئەو دە کەسەدا نە بەرهەمی زیاترە، نە بەتواناترە، تێگەی؟ نە خزمەتی باشتری کردووە، ئەیەن ئەیکەن بە trend، تێگەی؟ ئیمڕۆ لە کوردسات دەرەکەوێ، سبەینێ لە کەناڵێکی تر، دووسبەی لە کەناڵێکی تر، سێ، یەعنی کەناڵەکانی ڕاگەیاندن بەناوبانگبوونی وەهمی بۆ دروست دەکەن و ئەمە کاریگەری negative ی لەم ماوەیە ڕوویداوە، ها من حەز بەناو ناکەم، یەعنی من جاری وابوو ئاوا دانیشتوم وتومە باشە بۆ نموونە ئێکس زەلام بەرهەمەکانی چییە؟ تۆ بێی مەسەلەن ئەم هەموو بەرنامەی لەسەر کەی هۆڵی بەناوەوە ناو بنێی ها شێرکۆ بێکەس هەتا نا هۆڵیان بەناوەوە ناونا ئەو هەموو ماندووبوونە حسێن عارفە کێیە کێیە واتە دەزگاکانی ڕاگەیاندنی ئێمەش دەور دەبینن بە شێوەیە هەندێکیان لەوەی کە ئەم وەهمە دروست کەن و ئەو کەڵکەڵەی بەناوبانگ بوونە نادروستەی خەڵکەکەی ئێمە بەهێزتر بکەن یانی زیاتر ڕوو بکەنە ئەوە. با هێمایە بۆ گەنجان بکەم بۆ خاڵێک. بەناوبانگ بوون چەند خۆشە لە هەمان کاتا بەرپرسیارێتی و ئەرکی دیاریکراو دروست دەکات. تۆ کاتێ بەناوبانگ ئەبی ئەبیتە کەسایەتیەکی گشتی. ئوسوڵ وایە. کە تۆ بووی بە کەسایەتی گشتی چاوی خەڵک لەسەرت زۆرتر ئەبێ. واتە ئازادی خۆت لەدەست ئەدەی. ناتوانی بە ئازادی دانیشی بە ئازادی هەڵسی بە ئازادی ڕەفتاری خۆت بکەی. ئەمە کێشەیەکە یانی واتە هەست بە تەنیایی زیاتر ئەکەی. خاڵی دووهەم کاتێک کەوا تۆ بەناوبانگ دەبی خەڵک زیاتر موحاسەبەی هەڵسوکەوت و ئەخلاقەکانت دەکا لەبەر ئەوە تەماشا دەکەی سەرەکاتە سەرت تۆ بۆ ئەمەت کرد بۆ ئەم جلەت لەبەر کرد بۆ ئەوەت وا کرد یانی واتە بەناوبانگ بوون بەس لایەنە positive ەکەی نییە خاڵێکی تر ئەگەر تۆ بتەوێت دەوڵەمەند بی لە ڕێگەوە ئەشێ بکەویتە ناو تۆڕی مافیایی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لەو حاڵەتەیا بەبێ ئەوەی تۆ وریابی لە ڕووی یاساییەوە تووشی لێپێچینەوەی یاسایی دەبی، لە پڕ سەرچاوەیەکی دارایی بەدەست دێنی، لە ڕووی یاسایەوە خەڵک ئەتوانێ پێ بێ پێو بڵێ من ئەینە لەکە هادا، ئەم پارەیەو لە کوێوە هێناوە؟ ئەو وریا نییە، یانی زۆر کەسی ئێمە وریا نییە بەرامبەر بەمەش. زۆر ڕاستە مامۆستا لە سەرەتای باست لەوە کرد وتت ئەو کەسانەی کە حەزی بەناوبانگ بوونیان لا دروست دەبێ ئەوانەن کە خەمۆکن کە بەتەنیان ئەوانە زیاتر یاخود ئەوانەی کە متمانەیان بە خۆیان نییە ئەوانە زیاتر حەز بەوەکەن کە بەناوبانگ بن. ئینجا بۆ نمونە کەسانێک کە لە نێو social media یا بەناوبانگ بوون ڕۆژانە ژیانی خۆیان بە حساب پیشانی هاوڵاتیانێن ژیانێکی زۆر خۆش زۆر شاهانە ئەژین بۆ نمونە کەسێکیش کە لە پشتی ئەم شاشانەوە ئەوان ئەبینێ ئەمانیش حەز بەوەکەن کە بەو شێوازە بژین بەو شێوازە ژیان بکەن ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئایا مەرجە کە تۆ بەناوبانگ بووی لە دوای بەناوبانگ بوونەوە هەمیشە خۆشحاڵی بەدواوە بێ یاخود نەخێر تۆ کە نابێت بەوە بە کوردێکی خۆمان بەوە هەڵخەڵەتێین کە ئەم کەسە تەنها ئەم ڤیدیۆیەی نییە هەموو ژیانەکی کە ئەوە بەم شێوازە خۆش بە بەڵکو لە پشتی ئەمەوە دنیایەک مەینەتی و موعاناتی تری هەیە کە پیشانی تۆی نایە. وەکو چۆن مرۆڤێک هەوڵ دەدا بەردەوام بۆی بەناوبانگ بێ، هەوڵ دەدا ڕێکاری جۆربەجۆر بەکار دێنێ بۆی بەناوبانگی بەدەست بێنێ، ئەبێ ئەو کەسە لەوە تێبگەن کە خەڵکیش بەو بەناوبانگ بوونە قۆناغ بە قۆناغەی تۆ گۆڕانی بەسەرا دێ. یانی واتە ئەو خەڵکەش کە ڕای لەسەر تۆ ئەم لەم لەحزەیەدا بۆ نموونە 10,000 لایک پەیدا دەکەی یا شتێکی لەو بابەتە، سبەینێ خەڵک بۆ هەمان ئەو بابەتە تۆ قبوڵ ناکا و هەمان لایک و هەمان follower یش نابێ. لێرەدا چی دەکا؟ کۆمەڵێک کێشە دەخاتەوە. یەک، بەشێ لەوانەی کە ئەم ڕێبازە ئەگرنە بەر ناچارن ڕوو بکەنە خۆ عەمەلیاتی جوانکاری. یانی بۆ ئەوەی گۆڕانێ بکا بەردەوام یەنێ مەسەن دەست بە خۆیا دێنێ لە ڕووی جوانکاریەوە بۆ ئەوەی قبوڵ کراوتر بێ لەوەی کەوا هەیە. مەسەلەن ناچار دەبێ ڕوو بکاتە هەندێ ڕێکاری هەڵسوکەوت کە ناگونجێت لەگەڵ عورفی کۆمەڵایەتی و تەنانەت لەگەڵ ئەخلاقی خێزانەکەی ئەو بەس لە پێناو ئەوەی کە followers بەس لە پێناوی ئەوەی نە بیپارێزێ کە خوارەوە نیە تۆ follower بەدەست بێنی ئەو follower ە وەکو من وتم خەڵک ئیمڕۆ ڕای مەسەن لەسەر بەڕێ دوو بەڕێزان کە دوو ڕۆژنامەنووسی بەناوبانگی لای ئێمەن ئا لەسەر شتێ دوا دەکەوێ سبەینێ شەر نیە لەسەر هەمان شت دوات کەوێ دەنگی پێ بدا ئا شتی ترە لێ چاوەڕوان دەکا و ئەم چاوەڕوانیە وا دەکا کە تۆ هەمیشە ڕاکەی هەناسە سوار بی بە دیار ئەوەی چۆن بتوانی بەرامبەرەکەی خۆت follower ەکانی خۆت ڕازی بکەی و ئەمە بەڕاستی مەترسیەکی زۆر زۆر گەورەیە لەناو کۆمەڵگەی ئێمەیا حەقە حەقە هەم لە ڕووی یاسایی و خێزانەکان و سیستەمی پەروەردەی ئێمە بایەخێکی پێ بدەن و حەقە نەوەی ئێمە ئەوانەی کە نەوەی ئێمەن و ئەچنە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر هەڵنەخەڵەتێن بەو ڕواڵەتەی لەم ساتەوەختەیا دەیبینن چونکە لەوانەیە ئەو کەسەی ئێمە لەم ساتەوەختەیا شتێکی دەبینین زۆر جوانە جلی جوانی لەبەرایە وەکو فۆتۆ مۆدێل دەردەکەوێ لەوانەیە لە پشتی ئەوەوە نەخۆشی دەروونی هەبێ لەوانەیە لە پشتی ئەوەوە. نەخۆشێکی دەروونی هەیە چونکە زۆر جار بۆ جلێک بێک بۆ فۆتۆیەک بێ ئەچێ بۆ شوێنێ نانەخوا جارێ نانەکەی نەخواردووە دە ڤیدیۆی بڵاو کردۆتەوە جارێ شتەکەی لەبەریایەتی خۆی نییە خۆی چێژ لەو شوێنە نابینێ کە تیایەتی بەس سەرقاڵ یانی بەڕاستی زۆر جاریش ئەمە بێ بە زیان بۆ کەسانی تر یانی من زۆر جارە بینم خانمێکە لە ماڵەکەی خۆیا ڕاستە ماڵەکەو جوانە خوا پێی یاوی خوا لێو نەسێنێ بەس بۆ عەرزیەکەی بۆ کەسی کۆمەڵێک کەسی کە کە خەفەتی لێ بخوا سەفەرێک ئەکەی جارێ سوار تەیارەکە نەبووی هەشت ڤیدۆ بڵاو کردۆتەوە بۆ خەڵکانی کە پێی بێتاقەتە بن کەواتە ئەم کەسە نەخۆشانە ئێمە چۆن بتوانین لێیان دوورکەینەوە یانی زۆر کات نەبێتە بابەتێک کە من ڕۆژەکەم داگیر بکات، نەبێتە بابەتێک کە من پێوی سەرقاڵ بم. چونکە ئێستا وای لێ هاتووە نازانم زۆر جار خۆمان پرسیار لە خۆمان ئەکەین ئەڵێ وەڵای مۆبایلەکە لەوانەیە گوێی لێمان بێت. باسی بابەتێک ئەکەی پەیوەندی بە خواردنەوە بێ هەمووی ئەبێ بە خواردن. ڕاستە. تیکتۆکە هەمووی ئەبێ بە خواردن. یانی ئەڵێ نازانین گوێی لێمانە ئەیەوێ حەزەکانی ئێمە پڕکاتەوە، باسی سیاسەت ئەکەی هەمووی ئەبێ بە شەڕی ئەمەریکا و ئێران، باسی کۆمەڵێک وەرزش ئەکەی هەمووی ئەبێ بە یاری، خۆزگە هەمووی باسی ئەو بوایە. یانی چۆن ئێمە بۆ ئەو بابەتانە هەڵبژێرین کە هەم ڕۆژەکەم لێ تێک نەیە، هەم کاریگەری لەسەر ژیانم بەجێ نەیەڵێ، هەم بەناوبانگ بوونەکەی خۆی بۆ خۆی کاریگەری لەسەر دەروونی من بەجێ نەیەڵێ، چۆن بتوانین ئەوە بکەین؟ مرۆڤ وەکو مرۆڤ پێویستی بە کۆمەڵێ خۆراک هەیە لە ژیانی ڕۆژانەی خۆیدا. پێویستی بە خۆراکی جەستەیی هەیە، چەند بتوانێ خواردنی دروست و تەندروست بخوا بۆ ئەوەی لەشی بە ڕێکوپێکی و بێ نەخۆشی بمێنێتەوە. پێویستی بە خۆراکی مێشک و عەقڵ هەیە بۆ ئەوەی بتوانێ ژەنگ هەڵنەهێنێ و بەردەوام تێڕوانین و چارەسەری نوێی سەردەمیانەی پێ بێ بۆ کێشە ڕۆژانەکانی خۆی. پێویستی بەوە هەیە چۆن بتوانێ پەیوەندییەکی کۆمەڵایەتی دروست لەگەڵ ئەوانی کە دروست کا نەک تووشی وەهمی پەیوەندی کۆمەڵایەتی فراوان بێ. ئێمە گەر لە خێزانەکانی خۆمان ورد بینەوە تەماشا دەکەین لە ناو خێزانەکانی خۆمانا پەیوەندی دروست دروست ناکەین بە یەکەوە نان بخۆین بە یەکەوە سەیری فلیمێ بکەین بە یەکەوە بچین سەیرانێ بکەین بەڵام هەر یەکێ لە ئێمە وەهمێکی پەیوەندی و تۆڕی کۆمەڵایەتی بۆ خۆی دروست کردووە لە ڕێگەی ئەو follower و لەگەڵ لایک و کۆمێنتانەی کە بۆی دێ. ئێ تۆ من پێم سەیرە تۆ لە ناو خێزانا نەتوانی پەیوەندییەکی کۆمەڵایەتی دروست دروست بکەی، ئا ئەو پەیوەندییە وەهمییە چ سوودێکی دیاریکراو بە تۆ باشە کەواتە ئەگەیەنێ؟ مامۆستا بەڕای بەڕێزت کاریکەری خێزان کاریگەری خێزان چی ئەبێت لەسەر دروستبوونی ئەم حەزە لەلای تاک بۆ نموونە ئەو ژینگە لەبارە چیە کابێ خێزان بیڕەخسێنێ بۆ ئەوەی کە تاکەکان پەنا نەبەنە بەر ئەم حەزی بەناوبانگ بوونە لە بە ڕێگایەکی ترەوە؟ بڕوای من چارەسەری هەرە سەرەکی لە خێزانەوە دەست پێکا. بۆ لە خێزانەوە دەست پێکا؟ چونکە ئەساسی گرفتی تەنیابوون، خۆ بەکەم زانین، خەمۆکی، بەشێکی هەرە زۆری لە ناو خودی خێزانەوە سەرهەڵەدا. دایک و باوکەکانمان ئەبێ بیر لەوە بکەنەوە بە تاقی تەنیا کڕینی مۆبایلێکی زیرەک بۆ منداڵەکانیان و بۆ ئەوەی سەرقاڵ بن گوێیان پێ نەدەن تەنانەت منداڵی خوار دە ساڵیش ها ئەوانیش مەترسی جۆرێ لەوانەیە مەسەلەن Roblox هەیە مەسەلەن بە دەیان کەس منداڵی ئێمە کەوتۆتە ناو ئەو بازنەیەوە لەوانەیە تووشی کارەساتی زۆر گەورە ببێ دایک و باوکی ئێمە نابێ ئامێرە پێشکەوتووەکانی تەکنەلۆجیای زانیاری بۆ سەرقاڵکردنی منداڵەکانیان بەکاربێنن، بەڵکو ئەبێ بۆ ئەوە بەکاری بێنن منداڵەکانیان زانینی زیاتر، زانستی زیاتر، پەیوەندی دروستتر پەیدا بکەن، بۆیە کۆنتڕۆڵی سەرەکی ئەبێ لێوە دەست پێ بکا و پەیامێکیش بۆ حکوومەتی هەرێمی کوردستان ئەوەیە پێویستە یاسایە دەربچێ. کۆتایی بەم فەوزایە بێنێ کە لە بواری تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە. کاکە بێڕێزی بە کەسایەتیمان ئەکرێ، بە حیزبەکانمان ئەکرێ، بە بە پیاوانی ئاینیمان ئەکرێ. لەم ماوەیەدا خۆتان گوێتان لە هەندێ شت بووە. بە بێ ئەوەی جارێ بەڵگە هەبێ، کەسایەتیەک ئەخرێتە بەر هەڵمەتێکی دیاریکراو، دوایی ئەگەر چارەسەرەکەشی بە بێتاوان دەربچێ، ها لەو سەرەوە تازە ئەو ئابڕووی چووە. واتە ئێمە یاسامان پێویستە بۆ ڕێکخستنی ئەم کایەیە کە تۆ ئازادی بەناوبانگ بی، حەقی خۆتە بەناوبانگ بی، بەڵام بە شێوەیەکی ئوسوڵی کە زیان بە خەڵکانی تر نەگەیەنێ و بە زیان بە خۆشت نەگەیەنێ. دەسەکانت خۆش بێت مامۆستا، بە هیوای ئەوەی ئەم گفتوگۆیەی ئێمە بێتە مایەی ئەوەی کە چۆن بتوانین و ئەبێ وا بڵێین چۆن بتوانین خۆمان بپارێزین و چۆن بتوانین ئەو کەسانەشی کە ئەیانەوێ لەو ڕێگەیانەی کە گفتوگۆمان لەسەر کرد بەناوبانگ بن، هیوادارین چارەسەری بۆ بدۆزرێتەوە. یەکەم ئەگەر خێزانە لە خێزانەوە دەست پێ بکەین، ئەگەر بۆ نمونە حکومەتە بتوانێت سنوورداری بکات، بۆ نمونە ئەگەر ئەم ژیری دەستکردەیە ئەگەر زۆر شت ئیتر سنووری تێپەڕان بتوانێت لێپرسینەوەی لێ بکات، بۆ نمونە کێشە بۆ خێزانەکانمان دروست نەکات، لە هەمووشی موهیمتر ئەوەیە کە ئێمە دابونەریتێک و کەلتورێک و دینێکی جوانمان هەیە لێمان نەشێوێت ئەمە زۆر زۆر گرنگە دووبارە سپاس بۆ دەستت خۆش بێت دووبارە مامۆستا گیان سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت ماندوو نەبی. خۆش.